لێرەین لە دۆڵی پێنجشێر لە ئەفغانستان ئەوڕۆ 11 سپتمبری 2013 11 سپتمبری 2001 کاتی وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا و هاوپەیمانان هێرشیان کردە سەر ڕێکخراوی تروریستی ئەڵقاعیدە و تالەبان ئێرە دۆڵی پێنجشێر بەڕێبەرایەتی ئەحمەد شا مەسعود تەنیا شوێنێک بوو کە بەربەرەکانەی دەکرد لە هەمبەر ڕێکخراوی تروریستی ئەڵقاعیدە و تالەباندا دیارە وەکو دەزانن ئەحمەد شا مەسعود ڕێکەوتی نوی 11 2001 لەلایەن ڕێکخراوی ئەڵقاعیدەوە ترۆر کرا ئەو دیمەنانەی کە دەیبینن هەمووی دیمەنی ئەو تانک و دەبابە و زرێپۆشانەیە کە ئەو کاتەی کە ڕووسەکان یەکێتی سۆڤیەت هێرشی هێنایە سەر ئەفغانستان بۆ ئەوەی داگیری بکە هەموو هەوڵیانەوە بوو بە درێژای ئەو ساڵانەی کە ئەفغانستانیان داگیرتر بووە کە ساڵی 1979 هاتنە نێو ئەفغانستانەوە بۆی پشتیوانی لە حکوومەتی دکتۆر نەجیبوڵا بکەن ویستیان دۆڵی پێنجشێر بە ڕێبەرایەتی ئەحمەد شا مەسعود داگیر بکەن ئەم دۆڵە ئیستراتیژیکیە کە ڕەنگوبۆی قەندیلی کوردستان دەدا هەرگیز لەلایەن داگیرکەرانەوە و لەلایەن هێرشبەران و پەلامارەرانەوە نەیتوانرا دەستی بەسەردا بجێرێ ئێستا ئەو دیمەنانە دیمەنی شانازی خولقێنی ئەفغانیەکانن ڕەحیمی ڕەشیدی دۆڵی پێنجشێر 11 سپتمبری 2013 زاینی ئەفغانستان